خۆپیشاندەران لە بەغدا ناڕەزایەتیەکانیان بە وێنەکێشان لەسەر دیوارەکان دەردەبڕن. خۆپیشاندەران لە شاری بەغدای پایتەخت عێراق بە دروستکردنی وێنە و کاریکاتێر لەسەر دیوارەکانی تونێلی گۆڕەپانی تەحریر ناڕەزایەتیەکانیان دەردەبڕن. لە 25 تشرینی یەکەمەوە دوای سەرهەڵدانەوەی خۆپیشاندانی ناڕەزایەتی بەرامبەر بە دەوڵەت، گروپێکی گەنجی یاخی لە خۆپیشاندەرانی تەحریر هەڵوێست و ناڕەزایەتیەکانی خۆیان بە دروستکردنی کاریکاتێر بە ڕەنگی ڕەشوسپی و ڕەنگاوڕەنگ لەسەر دیوارەکانی تونێلی ئەندەرپاسەکان بەرامبەر بە حکومەت نیشان دەدەن. تا دێر ڕۆژ لە دوای ڕۆژ شێوازی ئەنجامدانی خۆپیشاندانەکانی شارەکانی خوار و ناوەڕاستی عێراق گۆڕانکاری بەسەردادێت. ناڕەزایەتی لە شەقام گۆڕا بۆ مانەوە لە گۆڕەپانە گشتیەکان. دواتر بایکۆتکردنی دەوام و فەرمانگە حکومەکان لە ئێستاشدا شێوازێکی نوێ هاتووەتە ئاراوە، ئەویش ناڕەزایەتیە بە شێوازی دەربڕینی کاری هونەری و کاریکاتێری ئەوەی لە نووسینی دیوارەکان دەبینرێت وێنەی ئاڵای وڵاتەکە. خۆپیشاندەرانی ئافرەت، ماتۆرە تاکسیەکان کە بە ناوی توکتوک ناسراون و وەک هێمایەکی ناڕەزایەتیەکانی لێهاتووە. یەکێک لەو خۆپیشاندەرانی وێنە و کاریکاتێری لەسەر دیوارەکان دەنەخشێنێت دەڵێت سوورین لەسەر بەردەوامبوونی خۆپیشاندانەکانمان بە ئاشتیانە. وێنە و کاریکاتێرەکانیشمان بەشێکن لەم خۆپیشاندانانە. دەمانەوێت ئەوە نیشانی جیهان بدەین کە ئێمە گەلێکی هونەرمان خۆش دەوێ و بە هونەر دەژین. جگە لە تونێلەکان لەسەر دیوار و باڵەخانەکانی دەوروبەری گۆڕەپانی تەحریر نووسرا و کاریکاتێری ناڕەزایەتیەکانی تشرینی یەکەم دژ بەدەسەڵات دەبینرێن. عراقیەکان ناڕەزایی خۆیان بەرامبەر بێکاری و نەبوونی خزمەتگوزاری و گەندەڵی دەردەبڕن و لە ناوچە جیاجیەکانی وڵاتەکە خۆپیشاندان ئەنجام دەدەن. خۆپیشاندان لە یەکی تشرینی یەکەمی ڕابردوو دەستی پێکردو لە بەر ڕێوڕەسمەکانی چلە وەسێنرا. شەپۆلی دووەمی خۆپیشاندانەکان لە ڕۆژی هەینی ڕابردوو دەستی پێکردووەتەوە. بەدەستپێکردنی خۆپیشاندان لە بەغداوە پەلکێشانی بەرەو شارەکانی ناوەڕاست و باشوور لە سەرەتای مانگی تشرینی یەکەمەوە زیاتر لە 200 کەس کوژراون و نزیکەی 8000 کەس بریندار بوون. لای خۆیەوە نەتەوە یەکگرتوەکانەوەی ڕوون کردەوە کە لە یەکی تشرینی یەکەمەوە تا ئێستا 229 کەس کوژراون.